بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێرم دیارە و بەڕێوەبەرایەتی ماوەیەکە لە ڕێگەی لێژنەکانیان سەردانی ئەو نۆرینگە و شوێنە پزیشکانە دەکەن کە سەردانیان دەکەن بۆ ئەوەی بزان تا چەند ڕادەی پابەندیان بە مەرجە تەندروستیەکان هەیە. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو ژیانی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر چەندین نۆریگەی ددانیان بەهۆی با بڵێن پابەند نەبوون بە ڕێنمایە تەندروستیەکان داخستووە، چەندانی دیکەشیان ئاگادارکردنەوە و ئاگادارکردنەوەی بۆ هاتوو تاوەکو پابەندی ڕێنمایە تەندروستیەکان لەسەر ئەو بابەتە. لەگەڵ سامان سەلمان بەڕێوبەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێرم لەگەڵ دەمەوێت زانیاری زیاترمان لەبارەی با بڵێن لێژنەکانمانەوە پێ بدات. کاک سەلمان سڵاو لێ بێت، ئەگەر پێمان بڵێ لە کەیەوە لێژنەکانتان لێژنەی بەدواداچوون بۆ نۆرینگەکانی دان دەستی پێکردووە و ئەو لێژنانە کاری سەرەکیان چی دەبێت؟ زۆر سپاس. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر دوای ئەوەی کە لیژنەکە لیژنەیەک پێکهێندرا لە بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەری گشتی بە هەماهەنگی لەگەڵ قایمقامیەتی قەزای شاری هەولێر لەگەڵ سەندیکای پزیشکانی ددان بە هەماهەنگی هەستان بە لیژنەیەکی چڕ بۆ ئەوەی کە بەدواداچوون بکەن بۆ مەبەستی ئەو نۆرینگە و سەنتەرانە بەسەر بکەنەوە بۆ ئەوەی کە لە نزیکەوە ئاگادار بن لە چۆنیەتی پابەندبوونیان بە ڕێنمایەکانی تەندروستی. بۆ ئەم مەبەستە لیژنەکانی ئێمە خۆشبەختانە دوای سەردانێکی چڕ بۆ ئەو نۆرینگانە کە لە دەستپێکی سەردانەکانیان کە یەکەم کاریان ئەوە بوو کە شەش نۆرینگەی پزیشکی ددانیان داخست و هەشتی دیکەشیان ئاگادار کردەوە. بۆ ئەو مەبەستە لە بەردەوامیدان ئێستاکە کە کۆی گشتی تا ئێستاکە 13 نۆرینگە. بەڵێ. بەڵێ کاک سامان، یانی تەنیا لە یەک سەردانی کردن شەش نۆرینگەتان داخستووە؟ بەڵێ، لە یەک سەردانی کردن دوای چاودێریەکی چڕ و سەردانێکی چڕ و بەدواداچوونی باشتر بە هۆبەی ددانمان کە لە بەشی کاروباری تەندروستی لە دیوانی بەڕێوەبەرایەتیمان بە یەک سەردان بۆ ئەو شوێنە مەبەستانەی کە بەدواداچوونیان بۆ کرابوو کە شەشیان داخران، هەشتی دیکەش ئاگاداریان بۆ کرا. زۆر باش کاک سامان، ئەو لیژنەیە چەند دەبێت پێکهاتێت، چەند مانگ دەبێت موددەکەی و لە ماوەی ئەو ماوەیە چەند نۆرینگە سەردانی کرایە بە کۆی گشتی لە سنووری پارێزگای هەولێر و چەندیشیان داخراوە و چەندیان ئاگادارکردنەوەی بۆ هاتووە؟ ئەوانەی کە سەردان دەکرێن مەحدود نییە، چونکە زۆرن ئەوانەی کە تۆمار لەلایەن سەندیکا و لەلایەن بەڕێوەبەرایەتی ئێمە. بۆ هەمان مەبەست ئەوەی کە بەرچاوڕوونی دەدەینە بەڕێزتان و تەواوی هاوڵاتیان کە ئەوانەی کە داخراینە کەوەی ئاگاداریان بۆ کراوە. ئێمە لە یەک شت دووبارە دەکەینەوە، دووپاتی دەکەینەوە بۆ هاوڵاتیان کە بچنە هەموو ئەو نۆرینگانەی کە باوەڕپێکراون یاخود تۆمار کراون لەلایەن سەندیکا و دیوانی بەڕێوەبەرایەتی و پابەندی ڕێنمایەکانی تەندروستینە بۆ ئەوەی تووشی هەڵەی پزیشکی نەبن لە ڕووی ددانەوە. چەند نۆرینگە تاوەکو ئێستا داخراوە لە ماوەی ئەو لێژنانە دەست بەکار بووە؟ ئێمە لێژنەکانمان لە ڕابوردووش هەبووە، بەردەوامیش هەیە، بەردەوام چاودێری دەکرێتن، بەڵام بۆ ئەم مەبەستە ئەو لژنەی کە ئێستاکە دەست بەکار بووە 13 نۆرینگە داخراین و ئەوی تریش بەردەوام بووینە بۆ ئاگاداریان بۆ کراوە. کاک سامان دەمەوێت بزانم یانی ئەو نۆرینگانەی سەردانیان دەکەن کتوپڕ سەردانیان دەکەن یاخود لە ڕێگەی سکاڵای هاوڵاتیانەوە هاوڵاتیان سکاڵا دەکەن بەهۆی پابەند نەبوونیان بە ڕێنمایە تەندروستیەکان و ئێوە ئاگەدار دەبن ئەمە چۆنە یانی سەردانی کردنتان؟ خۆی ئێمە لە دیوانی بەڕێوەبەرایەتی پێگەیەکی گرنگی هەیە تەندروستی هەولێر چونکە پەیوەستە بە تەندروستی خەڵکەوە ئێمە لە یانی پاڵپشت بە ئەو بەشەی کە ئێمە هەیتمان بەشی بەدواداچوونمان هەیە بەردەوام سکاڵای هاوڵاتیانیش دێتن و داواکاری هاوڵاتیانیش دێ و لیژنەکانی ئێمەش بەردەوام چاودێری هەموو ئەو شوێنانە دەکات کە سەنتەر لێ تۆمار کراون یاخود ئەوانی کە تۆمار نەکراون بەدواداچوونی دەکرێن و دادەخرێن، بەڵام ئەوەی کە هەیە ئێستاکە بەردەوام لیژنەکانی ئێمە بەدواداچوونیان بۆ کردووە تا ئێستاکە 13 حالەت لەو نۆرینگانە داخرانە بۆ مەبەستی ئەوەی کە پابەندی ڕێنمایەکان نەبوونە. زۆر باش کاک سامان، بەدەر لەم بابەتە پرسیارێکیمان هەیە دەمانەوێت بزانین یانی ئێستا کە وەرزی هاوینە بەشێک لە چێشتخانەکان، خواردنگەکان لە ماوەی ڕابردوو ئێستاش یانی بەشێ هاوڵاتیان تووشی ژەهراوی دەبن بەهۆی کۆنی خواردنەکە یاخود بەهۆی وەکو وتم با بڵێم وەرزی هاوینە ئێوە چ ڕێنمایەکتان بۆ خاوەن چێشتخانە و خواردنگەکان هەیە تاوەکو ئەوەی بەدوورن لەو حاڵەتە و ئێوە لێژنەکانتان سەردانی ئەو شوێنانەش دەکەن؟ ئێمە لە بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر. بەڕێوەبەرایەتی کاروباری پاراستنی تەندروستیمان هەیە کە بەشی چاودێری تەندروستی چەندین تیم نزیکەی 25 تیمان هەیە بەردەوام بەیانیان و ئێواران سەردانی گشت ئەموو ئەو خواردنگە و ئەو شوێنانە دەکەن کە هاوڵاتیان سەردانی دەکەن بۆ مەبەست لە نزیکەوە ئاگاداربوون لە جێبەجێکردنی ڕێنمایەکان و ئەو کەلوپەلانەی کە بەکاردێن ئەو ستافەی کە لەوێ کار دەکاتن بۆ ئەوەی ڕێنمایان بەردەوام پێدرێ لە ڕێگەی بەڕێزیانەوە بۆ ئەم مەبەستە ئێمە داوا لە هاوڵاتیان دەکەین کە ئاگادار بن لە کوێ خواردن دەخۆن کە ئەو شوێنانەی کە لەلایەن ئێمە وەکو فەرمانگەی تەندروستی هەولێر یان وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر بەردەوام چاودێری دەکرێن و تابلۆی مۆڵەتی پێدرایە بۆی کە دڵنیا بێتن لەوەی کە ئێمە وەکو تەندروستی هەولێر چاودێری دەکرێت لە ڕێگەی ئەو سکاڵی هاوڵاتیانانیش کە ڕۆژانە کە هاوڵاتیان سکاڵیان هەر حالەتێکی نامۆ هەیە لە لە بابەتی خواردنگەکان ئێمە تیمەکانی ئمە بەردوەداچوونیان لۆ دەکەن. دەستان خۆش سوپاس بۆ بەڕێزتان سەرما سامان سەلمان بەڕێوەبەری بەشی ڕاگەیاندن لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر بەڵێ چاوان ئەوەی گوێبیستن و گفتوگوێ بوو سەبارەت بە ڕێنمایەکان و سەردانیکردنی لێژنەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر بۆ نۆرینگەکان وەکو بەڕێوەبەری بەشی ڕاگەیاندن ئاماژەی بۆ دا کە تەنیا لە ماوەی ئەم مانگەدا یانی 13 نۆرینگە بۆ هۆی پابەند نەبوون بە ڕێنمایە تەندروستیەکان نۆرینگەی ددان لە شاری هەولێر لە با بڵێن لە سنووری پارێزگای هەولێر داخراون.